ئەوەش پێسکە گۆلکانە. ئەوە بۆچی بەو شێوە بردراوەتەوە ئاوا ئەوە بە ئامادە مەکینەی کراوە؟ بردرێ عازرە هیچی ناوێ ڕاست دەچی لە مەنزەری دەکەی. باش ئەوەی ئێمە بینیومانە ناشوێوە. ناشوێوە. نا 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 شتنەوەشی نییە. باشە ئێمە هەر بینیومانە سەروپێچی گۆلک و مەڕ و بزن و ئەم جۆرە شتانە زۆر خواستی لەسەرە ئەم پێچی گۆلکە بۆ چ بەکاردێت خەڵک بۆچی ئەوە بۆ دەیباتن؟ ناو نۆکاوی دەبی بۆ ناو سەر پێچکەی هەر دەبی ئەوە تامی داتێ ئەها. ئەوە تامەش معنی تامەش خۆی هەیە و جودایە تامی وێ باشە ئەگەر لەگەر سەر بێتە ئێرەوە تۆزێک باسی ئەو جۆرە بەرهەمانەی ترم بۆ بکە ئەو ممبارانە چین؟ ئەوە ممبار ئەوە خاوێن کرایتەوە. ئەویان ئامادەیە. ئەوە عازرەیەک شتی ناوێ دەستکاری ناکەی ئەو دەرو ژۆرەی خاوێنە ئەوە هەمان ئەوری کراوە خاوێن کراوەتەوە ئەوە بە مەشینەی چارەکرێ بەڵێ ئەوە بە مەشینەی چارەکرێ دەرو ژۆرەی خاوێنە ئەوە ژۆرێ هەمووی خاوێنە هیچ هیچی ناوێ نەماندی دەبی نەیت معنی دەتانی بێرە برێ سەر پێسکەکەم دێ بە عازری دەدەمێ.